ئێمە لە هەموو پارچەکانی کوردستانە ئێمە وەکو زانایانی ئاینیش کە وەکو مامۆستایانی ئەم میلەتە ئەوەی کە هەستمان کردو لەناو ئازادی ئەم ڕۆڵەی وڵاتی خۆمانە ئەژین ئەو شۆڕشەی ئێمە ئەیکەین شۆڕشێکی حەقا داکۆچیە لە خاک و ئەو وڵاتی خۆمان زوڵممان لە کەس نەکردووە بەڵام بەداخەوە ئێڵێم کە هەر لێرەشەوە بە پێویستی ئەزانم کە مامۆستایانی ئاینی کە ئێمە زۆر ئیشمان لەسەر ئەوە کردووە کە لە زانایانی تورک و عەرەب و فارس و وڵاتەکانی تر تێبگەینین کە خوێنی هەموو ئینسانێک حرامە بەتایبەت خوێنی میلەتی کورد بە هەموو شێوەیەک ئەبێ حرام بکرێت بەڵام بەداخەوە ئەڵێن کە ئاگامان لێ لە وڵاتەکەی خۆمانە دەستێک هەیە ئەم بابەتانە ئەجوڵێنێ بە ناوی حرەکات ئیسلامی و بە ناوی جیهادەوە کە بەڕاستی تاوانێکی زۆر گەورەیە کە دەستیان سوور ئەکەن بە میلەتەکەی خۆمان کە هەر گەنجی وڵاتی خۆشمانە فێرکراوە کە وان تێگەێنراوە کە بەڕاستی بە ناوی جیهادەوە دەستیان سوور بێ بە خوێنی ئەم میلەتە بەڵام لێرەوە وەکو مامۆستایەکی ئاینی ئەوە ئەرزەکەم بەڕاستیەوە گەورەترین خیانەتە لە میلەتی کورد خوێنی کورد حرامە بە هەموو شێوەیە چونکە میلەتی کورد مستحقی ئەوە نییە لەسەر خاکی خۆیەتی لە وڵاتی خۆیەتی تا ئێستا تەعدامان لێ یەکرێ زوڵممان لێ یەکرێ ناهێڵ بە نەفەسی خۆمان بە زمانێکە خوا پێیاوی مافەکانی خۆمان هەموو شتێکمان لێ زەوت کراوە کەواتە ئەو شۆڕشەی ئێمە ئەیکەین شۆڕشێکی حەقە شۆڕشێکی ڕەوایە بەڵام ئەو شۆڕشەی کە خەڵک بەرامبەر ئێمە بیکا بەڕاستی تاوانێکی گەورەیە بۆیە ئێمە شەهیدەکانمان بە شەهیدی حەق ئەزانین ئینشاءالله تەعالا خوای گەورە لە بەهەشتی بەرینا پێیان ئەگەین و پێیان شاد ئەبینەوە بەڵام بەڕاستی ئەو دەستەش کە ئەو تاوانانە ئەکا ئەو زوڵمانە ئەکا بۆیە بە پێویستی ئەزانم هەموو یەکێک لە ئێمە مامۆستایانی ئاینی لە پێش هەموو کەسێکە هەرچی سەرشانمانە ئیدانەیەکی وردی ئەو کەسانە بکەین کە تاوانی ئاوا ئەنجامەدەن کەویا کە کۆمەڵێکیان لێ کوژراوە کۆمەڵێکیان لێ گیراوە کە لەبەر ئەو چۆنەڵی کوردایەتەکە بەرەڵا کراوە هێشتاش بەرەڵاکراون و ئەنێرێنەوە بۆ کوردستان بەڵام ئەگەر ئێمە بەدەستی ئەوان کەوتینە ئەوان بە جیهادیان ئەزانێ و ئەم تەقانەوە و تاوان و زیانانەی کە بەرامبەر بە میلەتی ئێماکرێ بۆیە من جارێک کە دووبارەی ئەکەمەوە بەڕاستی تاوانە خوێنی کورد بەدەستی کورد تاوانە هەر کەسێک بە ناوی جیهادەوە لە ناو میلەتی کووردا بچووترین حرەکە بکە و بچووترین جوڵە بکە